تۆزێک ئاوا بە شکڵێکی تر بۆستا ئاوا بە ئاواشی تابێ باشە باش ئەتوام سەیری کامێرە نەکەم سەیری کوێ بکەی ئەمێ سەیری کامێرە نەکەم یعنی وێنەیەکە بگرم ئاگاو لە خەو نەبێ مەبەستت لەوە دەیاڵە دە سەیر مەکە دەی باشە تەبعەن بە ئیجازی یەکێک لە فۆتۆگرافەرەکان کامێرەکەم لێ وەرگرت وتم با هەنێ فۆتۆ بگرم. ئادەی جوان بوو. ئادی بزانە جوانە وێنەکانم. ئەرەوەڵا زۆر جوانە. دواجار لە پەیجەکانمانا داینینەوە باشە لە پەیجە کاک سۆران ئەتوانی دەرەکەوێت بزانە جوانە باشە وابزانم شتێ لە فۆتۆگرافەریە زانی تۆ نیە شتێکە زانم ئا باشە جا ئەمڕۆ ڕۆژی جیهانی فۆتۆگرافرانە باس لە فۆتۆگرافیەکی نۆک و زانست وەکو پیشە وەکو زانست وەکو پیشە ئەم پیشەیە چۆنە لە بواری ڕۆژنامەوانی فۆتۆجۆرنالیستیە ئەم پیشەیە هەر ئەمێنێت واتە هیچ کاتێک یان با بیکەین بە پرسیار مۆبایل جێ بە کامێرە لێژەکات ئەمە ئەو پرسیارەیە کە زۆر فۆتۆگرافەر من ئەزانم لە دڵیانە بابەت کۆمەڵە شتەیە کە وەڵامی بەنەوە فۆتۆگرافەرێکی بە ئەزموونمان لەگەڵایە کە هەم بە خۆی هاوڕێمەوە چەندین ساڵە لە ناو بواری فۆتۆ و فۆتۆ جۆرناڵیستی بە تایبەتی کارەکات یانی کەم ڕۆژنامە و گۆڤارەیە فۆتۆیەکی ئەم فۆتۆگرافەری تیا نەبێ یەک یانی کۆمەڵێک وێنەی سەرۆک مام جەلال هەیە کە ئەکرێ من لێرە بڵێم بە شانازیەوە فۆتۆی چەکانی کاکە حەمە عومەرە ئەوە کەشفیشم کرد حەمە عومەری فۆتۆگرافەر لە لامانە ئیجازم لێ خواستم کامێریم لێ وەرگر هەندێک فۆتۆم وەرگر با بێتەوە تۆ کامێرەکەی خۆشە بینەوە چکاوە فۆتۆگرافەر بووی پێشتر وەنیە بەڵێ خۆشم سەر فۆتۆگرافەر و بووم سەودا و هەڵەکانت کاکە ئەو حەمە بابەتە گیان زۆر فەرموو بەخێر کاکە بێی حەمە ئەم ڕۆژەشت لێ پیرۆز بێ هەر لە بەیانتان کاکە باش. حەمە بەخێر بەیانی بێی باش بەخێر بێی کاکە حەمە. یاخوا بەخێر بێی زۆر بەخێر بێی. سەرچاوان زۆر بەخێر بێی کاکە سپاس. ئەمە سەرچاوم کامێرەکە فەرموو و ئەم سپاسیش کە ڕۆژەتان لێ پیرۆز بێ کاکە تۆ وابزانم حەمە گیان. لێوەش جێمان پیرۆز لێش بێ بوو لە قەی هەریش نادەی نە پیرۆز وەڵا کێشە تۆ نیە وەرە ئەولا بام با بێمەوە. قوربانە بم هەریش کۆنە فۆتۆگرافەر. کاکە حەمە گیان بەخێر بێی قوربان بێ زۆر یاخوا. بەخێر بێی بەخێر زۆر بێی سەر سپاس. چاو کاکە حەمە. بێ بن چاوتان. خۆشحاڵین ئەمڕۆ لە لامانیت و بێ بن یەکێک یاخوا. لەو فۆتۆگرافەرانەی بەڕاستی نازانم چەند ساڵە ئۆخ چەند ساڵە وەڵا لە مناڵیەوە خەریک بووم. زۆر زۆرە چۆن ئەوە نیە؟ خۆشەویستی بۆ کامێرە لا دروست بوو کاکە وەڵای حەمە؟ لە پڵەی بڵێن پۆلی یەکی ئیبتیداییەوە نەنکم ناردمە لای مامم. ئێ. جا مامیشم یەکێکە لە فۆتۆگرافەرە دیرینەکانی شاری سلێمانی. هەتا نوری وراثیە هونەر. بۆتان ماوەتەوە کاکە. بەڵێ. ئیتر لەو کاتە و ساتەوە بەردەوام من لەگەڵ فۆتۆ چاوم کرایەوە و بەردەوامیش ئێمە لە ماڵمانا کامێرا هەر هەبوو باوکیشم هەر کاری فۆتۆی کردووە یانی ئەوە نەبێ بە تەنیا هەر مامم بووبێ باوکم و هەردوو مامەکەی تریشم بڵێن هەر کاری فۆتۆ بوو. سەرەتا بە خۆبەخشی دەستت پێکرد یان هاوی و چوویتە ناو من بابەتەکەوە؟ وەکو دەست پێکردن دوا بە دوای ئەوەی کە ئیتر وازم لە کاری ناو بڵێن ستۆدیۆ هێنا وەکو فلاشگێڕ ڕێک دەستم پێ کرد. ئەها واتە سەرەتا لە ناو ستۆدیۆ دەستت پێ کرد. بەڵێ بەڵێ. زۆر باش. باشە ئەمڕۆ ڕۆژی جیهانی فۆتۆگرافەرانە دووبارە ئەم ڕۆژە لە بەڕێزت و لە سەرجەم فۆتۆگرافەران پیرۆز دەکەین ئەمڕۆ ئێوە وەکو فۆتۆگرافەران چ پەیامێکتان هەیە؟ بۆ نموونە چ لەمپەڕ و کێشەیەک هەیە لەبەردەم کاری فۆتۆگرافیا لێرە؟ وێڕای پیرۆزبایی لە سەرجەم ئەو کەسانەی کە لە بوارەکە خەریکن و خزمەت دەکەن بەڕاستی بێگومان کێشە و ئاستەنگ زۆرە لە بەردەم هەموو کارێک و بڵێن هینەکە بەڵام گرنگ یەک شتە ئینسان بەردەوام بێ کۆڵ نەدا و بەڕاستیش هەر خۆی بوونی و هاتنەکای کاری بڵین فۆتۆ بەڕاستی وەرچەرخانێکی گەورەیە تۆ جاران ئێمە ئەوەی کە هەبوو مەسەلەن مێژوونووسەکان یان بە نووسین نووسیانیان بە لەسەر دار و دیوار یان بە وێنە نەخشاندویانە بەدەست کراوە بەڵام تۆ ئەمڕۆ وێنە کە کامێرە دروست ئەبێت و فۆتۆ دروست ئەبێ شتەکان بە واقعی و بە ڕاستی و دروستی خۆی ئەیبینیت بەڵگەکان و شتێکی بەڵگەکان ترن. ئەمێنێتەوە و تەوسیق ڕاستە. ئەکرێت یانی ئەمە جێی دەستکاری نییە مەگەر. ئەوە باسم لە ئێستا نییە کە ئەم ژیری دەستکرد و یان فۆتۆشۆپ و ئەمانە دەستکاری بکرێت یان ئەوە بێ، بەڵام ئەگەر کاری فۆتۆ وەکو خۆی باس بکەین کارێکی پیرۆزە و مێژوویەکی ڕاستگۆ و ڕاستەقینەی باشە مرۆڤایەتیە. تۆ هیلاکی زۆر ئەبینی هەتا فۆتۆیەکی زۆر جوان ئەچرکێنی و ئەمە بەرهەمی توانا و لێهاتووەکانی خۆتە بەڵام چ شتێک فۆتۆگرافەر بێتاقەتەکا وات لێکات کە بۆ نمونە بێتاقەت بی لە کارەکە. جا چی بێتاقەتمان ناکات. بەڕاستی بەداخەوە یەکێک لە کارەساتەکان ئەوەیە کە تۆ هیچ کەسێکمان خاوەنی فۆتۆکانمان نین. مافی فۆتۆ و پارێزراوی. بەڕاستی مافی کۆپیڕایت نییە. کێشەی گەورەی ئێستا لە زۆربەی جیهانیش وای لێ هاتووە. کابرا ئەڕوا بە ماندووبوونێکی زۆر، بە هیلاکییەکی زۆر کارێک ئەکا، ئیشێک ئەکا، کاتێک ئەزانێ لە دە لای ترەوە 20 لای ترەوە بڵاو ئەبێتەوانێ. ڕاست. بەبێ ناوهێنان. بەبێ ناوهێنان، بەبێ ئاماژە پێکردن، بەبێ هیچ ئەوەی هیچ دیاری پاداشتێکی هەبێ یان هیچ کڕینێک هەبێ. ئەی کابرا پێوەی ماندوو ئەبێ. کاکە زەلام هەیە لە وڵاتێکەوە چێ بۆ وڵاتێکی سەفەرەکە هەزاران دۆلار سەرف ئەکا ڕاستە. بێ لە ماندووبوونی خۆی بێ لە هیلاکی خۆی بێ لە ئەوانە کارێک ئەزانی برادەرێک یەت لە پەیجەکە لە شوێنێکا وەری ئەگرێ کۆپی ئەکات و پێسێکات نا کۆمپیوتەرەکەی لە شوێنێکی ترا بڵاوی ئەکاتەوە بە بێ ئەوەی هیچ ناوهێنانێکی هەبێ هیچ مافێکی فۆتۆگرافەرەکەش بپارێزێت. باشە لەم سەردەمی تەکنۆلۆژیا و ئەم بابەتانەی کە هەیە پرسیارێکمان کرد لە سەرەتای بەر دەستپێکەکەیا مۆبایل بە جدی جێ بە کامێرە لێژەکا؟ من بۆ خۆم وەکو فۆتۆگرافەرێ وەڵامم هەیە زانم تۆش هەمان شت لە من دڵتایە. ئەگەر بڵێم لێژی ناکا ڕاست ناکەم تا کردوێتی؟ ڕادەیەکی زۆر بەڵێ. لە چیا لێژی کردوە؟ لە زۆر بوارا تۆ بمانەوێ نەمانەوێ ئەمڕۆ خەڵک جیاوازی ناکات لە نێوان فۆتۆیەکی ڕاستەقینە کە بە کامێرایەکی باشی پرۆفشناڵ بگیرێ لەگەڵ فۆتۆیەکە کە بە یان مۆبایلێک ئەگیرێ ئەم مۆبایلە ئەوەی کە تایەتی زیاتر زیرەکی دەستکرد کاری تیا ئەکات ڕاست نەک وێنێکی واقعیت باتێ باشە کابرا تۆ لە شوێنێکی ئاسمانەکە تەڵخی تایە ئاسمانیان ڕەنگەکان وانە کە ڕسمەکە سەیرەکە کۆمەڵێ ڕەنگی زین و ئاسمانێکی شین ئێ کاکە ئەمە ئەو ڕەسمە نییە کە من گرتوومە ئەو شوێنە نییە ئەو واقعە نییە کە من گرتوومە. ئێ کەواتە چۆن باش. مۆبایل ئەتوانێت جێ بە ئاخر کامێرا لە کاکە کاتێک چۆن کاتێک ئەتوانێت؟ دنیاکە چووە بواری فەیکەوە بەڵێ وانییە؟ ئەمەیە چاوەکانیش بۆ فەیکە بینی ئێستا ڕاستە چاویش فەیکە ئەمە بینی ڕاستە. کێشەکەیە. باشە ڕاستە. کاکە حەمە بۆ نمونە دوو فۆتۆ یەکێکیان بە مۆبایل چرکێنرابێ یەکێکیان بە ئەم کامێرانەی وەکو بەڕێزتان تۆ وەکو فۆتۆگرافەرێک چۆن جیایەکەیتەوە جیاوازی نێوان ئەم دوو وێنەیە چییە ئەگەر لە هەمان شوێنا بێ و هەمان وێنە بێ؟ هەمان شوێن و هەمان وێنە نەک لە بەینی یەک وێنە و دوو وێنە لە بەینی سەد وێنە بۆ جیاکەمەوە. ڕاست. بۆ ئێمە تۆ تەماشای لێنزی ئەم کامێرەیە بکە لێنزی ئەم کامێرەیە کریستاڵێکی پاک و عمقی تیا فراوان و گەورەیە باش تۆ بەتەمای بە لێنزی مۆبایلێک بەقەی دەنکە زەنگانەیەکە بێ ئەمان ئەو کوالێتێت باتێ قەت ناداتێ. با بە زمانێکی بازاڕی قسە بکەین کاکە حەمە بۆی خەڵک با لێمان ئاری تێ با بگا. بەر لەوەی کە قسەکە بکەی کاکە حەمە شەربەتی چەوەندەرمان ئامادەیە بۆ بێنم وەڵا ئەمڕۆ حەزی شانسی لێتی؟ بوون نازانم شانسی بووبن ئێمە بە ڕۆکی. بۆڕلەچی. حەزی نا لێتی بۆ ڕۆژێکی بێنین کاک نا ڕۆژێکی تر دەستان خۆش بێ ڕۆژێکی دوایی تر گەر میوانداری دەکەم گڕیل باشە ئێ دە باش. شتی تەواو برژاو. سەرچاو ئا کاکە. با کە ئەڵێم بە زمانێک کە بۆی زۆرینە لێمان تێ بگا خۆشویستان من دڵنیام قسەکەی کاکە حەمەش هەر ئەمەیە فۆتۆیەک کە بە مۆبایل ئەگیرێ لەگەڵ فۆتۆیەک کە بە کامێرە و لێنزێکی باش ئەگیرێ لە فەیسبووک و لە تۆڕە کۆمەڵایەتیەکانا زۆر دەرناکەوێ بەڵام کاتێک دێتە سەر واقعەت و پرۆفیشناڵ چاپی بوون و ئەکەی لە پیشانگایەک چاپا و دەرەکەوێ چاپی کە ئەکەی چاپ ئەکرێ دەخرێتە سەر تۆ وەرەقە ئەنجا گەورەی کەنەوە بۆت دەرەکەوێ وانیە؟ بێگومان بێگومان. تۆ فۆتۆی کە لەناو فەیسبووک یا لە شوێنێکا هاتوو گەورەی کەرەوە بزانە چەند تەڵخە بێ وایە؟ کوالێتی نییە بێگومان. کوالێتی نییە. جا بەس خەڵکی ئێستا کوا فۆتۆ ئەوەنە تەبع ئاخر لە کات دنیای وەنیە؟ ئێستا بێگومان وای لێ هاتووە بە کەمی وێنە چاپ ئەکرێ بەڵام ئێستا ئێمە مەسەلەن بە تایبەتی ئێستا لە بواری بڵێن فۆتۆی بوک و زاوا ئەوانە بوک و زاوا ناچێت بە مۆبایل ڕسم بگرێت بۆ حەفل ئاهەنگەکەی ئەچێت لای وێنەگرێک ڕسمەگرێت ئەو وەڵامە ئەگەر ڕاستە با بڕوات بە مۆبایلەکەی ڕسم ئەو وەڵامەی کاکە حەمەد زۆر بزانم ئەتوانێت بیکا بۆ ئەلبومەی کە ئەیەوێ؟ لە ڕووی بێ سەیری بکایم شانی خەڵکی با. کەواتە گەورەترین بێگومان جیاوازییە کە یەکسەر هەموومان بێگومان بزانین. بێگومان لە یانی لە هەموو شوێنێکا دەرئەکەوێت. ئێستا من وێنەیەکم گرتووە مەسەن بەم کامێرانە ژنا بە کامێرەکان کە لەم کوالێتیشی نزمتر بووە تا مەسەن دوو مەتر سێ مەتر خراوەتە سەری گەورە کراوە کە سەیری ئەەکەیت کوالێتی تێک نەچووە بەو شێوەیە بەڵام تۆ بە مۆبایل وێنەیەک بگری ناتوانانی بە مەترێکیش چاپی بکەی بە نیو مەتریش چاپی بکەیت تێک ئەچێت. باشە کاکە حەمە چەندە گرنگە فۆتۆگرافەر خۆی update کاتەوە زانیاری تەواوی هەبێ لەسەر هەموو ئەو گۆڕانکاریە نوێیانەی کە لە بواری فۆتۆیا ئەکرێ لە جیهانا ئەمە بۆ بۆ کاری فۆتۆگرافی چەند گرنگە؟ وەڵاهی ئێستا بەداخەوە من هەمووی تێکەڵ و پێکەڵ بۆ کارەکان بەڕاستی چونکە ئێستا وای لێ هاتوو ئەبێت ئەوەی کە مەسەرەن لەو بوارە کارەکە ئەبێ خۆی بکە بە ڤیدۆگرافی فۆتۆگرافی یعنی بەڕاستی وات لێ ئەک پەرتە بیت و بەڕاستی قورسیشە تۆ بتانی دەرەقەتی هەردووشی بیت ڕاستە چونکە هەردووشی هەرێکیان دنیایکی جیاوازە من کاری فۆتۆ ئەەکەم کاری من کاری ڤیدیۆ نییە بەڕاستی کاری ڤیدیۆ کاری فۆتۆ زۆر زۆری فەرقە دنیایەکی زۆر جیاوازە لەبەرەوە ئێستا تێکوا تێکەڵ بووە بەڕاستی update کردنەوە و یان خۆ گونجاندن لەگەڵیا زۆر قورسە ناتوانیت تاقەیەکی ئەوێ بۆ چونکە تۆ بۆ بینین و بۆ تۆ فۆتۆ یەک چرکەیەک ڕسمی دەگریت ئەبێ ئەو ڕسمە لەو لەحزەیە فریای کەویت بەڵام ڤیدیۆ ئەڕوا حەدەسە ئەڕوا یعنی تۆ ئەتوانی کامێرەکە دابنی بڕوا ینی بەسیترین نمونە بەڵام تۆ لە فۆتۆ یەک لە حەزەیە تۆ ئەوەی کە پێویستە لەو چرکێکە تۆ ڕۆیشت لەسەر چێت کۆتاییت دوو بابەتی جیانی دوو بابەت دوو دنیای زۆر جیاوازە بەس بەداخەوە خەڵک ئێستا یەت پەلاماری هەردووچیە کە سەیری کارەکانی شێکەی لە هەردووکیا باشە کامێرەی فۆتۆ و ڤیدیۆ جیاواز نییە کاکە حەمە بۆ نمونە کەسێک فۆتۆگرافەری فۆتۆیە بۆ نمونە ڤیدیۆ نییە کامێرەکانی هەمان کامێرەیانە بێ جیاواز بێ نا مەرج نییە سەر کامێرەکان ئێستا من ڤیدیۆ ڤیدیۆش و فۆتۆش بەڵام ئەمە کێشەکە ئەناڵم لەمایە ئێستا من کە ئەمەم دانا خستمە سەر ڤیدیۆ کاری ڤیدیۆم کرد ئەی من فۆتۆش ئەبێ بکەم لەم ناوە ئەی کە من ئەم دوانەم کرد ئێ من ئەبێت چاوێکم و دەستێکم و هەردوو گوێم بەمەوە بێ لە چاوێکم و دەستێکیشم بە فۆتۆکۆ بێ ئێ فریا ناکەوم. لە کۆنفرانسێکی ئەمریکا بوو هەر لە بواری فۆتۆ بوو لەم ماوەیە متابعەمە کرد وتی ئەگەر بێت و فۆتۆگرافەرێک ئیشی ڤیدیۆی بە کامێرەکەی کرد نابێ پێناسی فۆتۆگراف هەڵبگرێ بێگومان وایە. و ئەگەر کاری فۆتۆشی کرد بە تەنیا ئینجا ئەتوانێ هەر وایە. ئەگەر هەردووکی کرد دەبێ چەمکەکە بگۆڕێ بالضبط ئێستا بەدوای چەمکێکەوەن ئەوەی کە بالضبط کە ئیشی بۆ ڤیدیۆ ئەوە فۆتۆ ئەکا بیدۆزنەوە بیدۆزنەوە. وایە بێ وابێ باشە بێگومان. کاکە حەمە کەم ڕۆژەیە هەموو فۆتۆکانی کاکە حەمە بە زۆرینەی لە کوردستانی نۆ لاپەڕەکانی کوردستانی نۆ بەڕاستی ماشەڵڵا لە بواری فۆتۆ جۆرنالیستیا دەستێکی زۆر زۆر باڵات هەیە من بۆ خۆم سپاس. شایەت حاڵێ دەمەوەی پێشەنگن ئێوە لەو بوارەدا کاکە حەمە بۆ خۆت حەزت کردووە لە بواری فۆتۆ جۆرنالیستیا زیاتر بناسرێی بێگومان. یانی وێنەی سروشت و ئەوانەت نییە؟ بەڵێ. هەیە. لە زۆری بوارەکانی فۆتۆ ئیشم کردووە. زۆری ئیشت کردووە. لە وەرزشا ئیشم کردووە. باش. لە ئارتا بڵێن سروشتا ئیشم کردووە. باش. لە بواری بڵێن ڕیکلاما ئیشم کردووە. لە زۆر بوارەکانی فۆتۆ کارم کردووە. بەڵام هیچیان لای من وەکو کاری فۆتۆجۆرنالیستی باش. زیندوو خۆش نییە. خۆشترە. باشە کاکە حەمە خۆشەویسترین فۆتۆ و جوانترین فۆتۆ کە خۆت چرکانبێتت کامەیە لای خۆت؟ وەکو فۆتۆ هەموو فۆتۆکان خۆشەویستن لای خۆشەویست. تۆ بەڵام چونکە تۆ ڕەنگە ئەگەر دانەیەک شتێک بڵێی ئەمە زۆر زۆر کات تایبەتە. یانی بەڕاستی لەحزات هەیە یانی هەندێک چرکە سات هەیە دووبارە بوونەوەی نییە. واه ئەڵە جوانترین فۆتۆ فۆتۆیە کە تا ئێستا نەگیراوە. بێگومان تا ئێستا ئەوە نەگیراوە. ڕاستیە. ئەی تا ئێستا نەگیراوە لای. هیچ شتێک نییە تۆ هەر فۆتۆگرافەرێک ئەبینیت ئەچیتە هەر شوێنێکەوە فۆتۆگرافەرەکە وێنەی گرتووە من زۆر جار لە شوێنەکە ئەو وێنەی کە مەبەستمە یان ئەمەوێ گرتوومە بەڵام کە یەتە سەر ئەوەی بێت تێر نابێت فۆتۆگرافەر تێربوونی نییە ئەیەوێت جوانتری دەست بکەوێت. باش ئەمانە هەندێک لەو فۆتۆیانەی کە ئێستا لەسەر شاشایان بینین فۆتۆ جۆرنالیستین ئەمانە چۆن کاکە هەموو باسی کیان بکە ئەمانە می بەرەکانی جەنگن لە کاتی شەڕی داعش ئەمە شەڕەکان بەڵێ شەڕەکانی داعشە لە جەلەولاوە تاوەکو سنوورەکانی کەرکووک بە تێکڕای. هەتا ژیانی فۆتۆگرافەریش هەمیشە لە مەترسیا بوو. بێگومان بێگومان. مەترسیشەوە لەم بوارەیە وانیە؟ زۆریش مەترسیە بەڵام ئینسان ئێمە بەداخەوە کامەرانمان شەهید بوو بەداخەوە بەڵام هیوادارم هیچ فۆتۆگرافەرێکی تر ژیانی خۆی نەخاتە مەترسیەوە لە پێناوی وێنەیە بەڕاستی هیچ وێنەیەک لە دنیا ژیانی خۆت نایەنێ چونکە یەکسات ژیانی خۆت نایەنێ ینی ئێمە کوڕێکی گەنج جوان فۆتۆگرافەرێکی زۆر باش هاوڕێکی زۆر باش و بەڕاستیش کۆکەرەوەیکی زۆر باشیشمان بەڕاستی لە دوای کامەران چەترێک نەما مەسەن کۆمان بکاتەوە. ڕاستە بەداخەوە. کاک حەمە عومەر ئێمە فۆتۆگرافەری جەنگمان هەیە ئێستا ئەمانە جەنگن تۆ لە جەنگا و ژیانی خۆت خستۆتە مەترسیەوە بەڵام ئەگەر لە دنیادا ئەو کەسی کە ئەچێتە ناو جەنگەوە کۆمەڵێک ڕێسا و یاسای جەنگی هەیە بۆ فۆتۆگرافەر کە بێگومان. گرنگە بیزانێ بەڕاستی ئێمە هەمانە یان شانمان ناوەتە بەری؟ ئێمە ئەگەر وەکو ئیختساس باسی بکەین نیمانە نیمانە. بەڵام من وەکو خۆم تەقریبەن تا ڕادەیەک یەک دوو دەورەمان بینی چۆنێتی خۆپاراستن لە کاتی شەڕ و جەنگ و کێشەکان و ئەو ئاژاوانەی کە مەسەلەن لە ناو شارەکان وەکو خۆپیشاندان دروست ئەکرێت و یان دروست ئەبێت دوو دەورەم بینیوە تیایا ئەوە هۆکارێک بوو مەسەلەن بۆ ئەوەی کە بتوانین کە ئەچینە ئەو شوێنانەوە تا ڕادەیەک خۆمان پارێزین و بشزانین چی ئەکەین بەڕاستی زۆر کات هەیە من لە یەکێک لە جەبهەکانە بە حسابی خۆم بە دوای کۆمەڵێکەوەم جەماعەتی بڵێن هەندەسەی ئەسکەرین ئەچن بۆمباکان پوچەڵەکەنەوە کاتێک بە خەیاڵی خۆم وردە وردە ڕۆشتم ڕۆشتم کاتێکم زانی زار لە 50 بۆ 100 متر لێیان دوور کەوتمەوە و دووسێ پێشمەرگەم لە پێشەوە بوون کە من وامەزانی بەڕاستی پێشمەرگەن بەڵام لە دوای بۆم دەرکەوت پێشمەرگە نەبوو خۆبەخش و خەڵکی خۆبەخشیش بەڕاستی تۆ جێگای ئەوە نییە جێی متمانە نییە تۆ لێی نەترسیت یان ئینجا دوایەوە کابرا پرۆفشناڵ یان پێشمەرگە نییە ئیشی نییە لەوانەیە حەدەسە بێ و لە ترسی خۆی تەقە لە تۆ بکە ئەنی ئەم کێشانە هەیە لەبەرەوە بە هەزار حاڵەت تاوەکو ڕام کرد و جارێکە ینی بە جدی ئەوم دووبارە نەکردم. باشە قورسترین فۆتۆ کە چرکان بێتە کامانە بووە؟ ئەوانەیە کە لە کاتی جەنگ و ئەو ناخۆشیانەی کە خۆت باسی لێوەکەی ئەو کاتانەیە؟ لەو کاتانە بە حوکمی ئەوەی خۆم فەترەیەک پێشمەرگە بووم تۆزێ یانی بێ ترس بووم لە کاتی چوونە جەنگەکانە کەمتر ترسم هەبوو وەکو یەکێک کە تەجروبەیەکی نەبێت لە شەڕە من فەترەیەک پێشمەرگایەتیم کردووە بە حوکمی ئەوە یانی ئەمزانی چۆن مامەڵە لەگەڵ وەزعەکانە بکەم جیاوازیم هەبوو لەگەڵ زۆرێک لە فۆتۆگرافەرەکانی ترا. هەڵگرتنی کڵاشکۆف خۆشترە یای کامێرا؟ نا بێگومان کامێرا. ئێ قورسترین فۆتۆ کامە بوو کاکە حەمە وەڵامەکەو نایەمەوە هەر. نازانم چونکە زۆر قورس قورسمان زۆر کردووە. ڕەنگە مەرج نییە لە کاتی جەنگا تۆ فۆتۆیەکی قورست دەست بکەوێت. ڕاستە. زۆر کات لە خۆشترین شوێنە بە کێشە و شەڕ و ئاژاوەیەکی زۆر و قورسیەکی زۆر فۆتۆیەکت دەست دەکەوێت. بەسیترین نمونە لەم ئەخیرانە. باش کامێرای پڕۆفیشناڵ جا ڕەنگە ئێستا کەسێک گوێمان لێ بڵێ جا خۆ کامێرەم پێ بێ و منیش دەتوانم فۆتۆ بگرم هەموو چاوێک چاو نییە وانیە کاکە حەمە؟ بێگومان ئەمە یەکێکە لە کێشەی زۆرێک بەداخەوە لەم لە سەرۆکی دەزگاکانی ڕاگەیاندن کە ئا ئەم بیرکردنەوەی هەیە و خەڵکانێکی زۆر کاکە من لۆمەی کەسێکی ئاسایی ناگرم کە نازانێ ئەم بوارە چییە بەڵام کاکە ئێمە کێشەمان لەگەڵ زۆرێک لە بەرپرسی کەناڵەکان و بەرپرسی میدیاکانە هەیە کە قیمەتی ئیشەکەی تۆ نازانێ هەڵە جا چییە کامێرە چرکەیەکێکیشتەوە کامێرا گەر ئەی تۆ کاکە دەی خۆت بڕۆ بیکە بۆ بەم نەڵێی مۆدە بۆ منت سەوزەکەی. دامەزراند و ئەو بۆ من فۆتۆیەی کارەکەی کە بۆ ئێمە ئەیبینین بە جوانی ڕەنگە تۆ 2000 فۆتۆی لەو شێوازەو کردبێت تا ئەو ئەی دانەیە بە بێگومان جوانی بینی بێگومان وەنیە؟ ئەی هەر وایە کاک فۆتۆگرافەرێک دەچێتە شوێنێک و لە چەندین زاویەی جیاوە لە چەندین شوێن و هەتاوەکو دوای ئینجا دیسانەوە گەڕێتەوە سەری تەماشای ئەو فۆتۆیانە ئەکا یەک بە یەک کامەی جوانترینە ئەوە دەیاتێ بەدڵنیاییەوە. ئێمە برادەرمان هەیە کاکە کابرای داوای ئەم لێ ئەم لێکە لە یەکەوە بۆ ئەخیر ڕەسم چەندێک گرتوو هەمووی بەبێ بیت کاکە ناتدەمێ تۆ سپێنێ من ناوی منی ئەچێتە سەر تۆ لەوانەیە ڕەسمێکی بە زەوقی تۆ بێت بەس ئەمە هونەری نییە یان ئەو کارە نییە کە من بۆی چووم باش ئێ من ئەو ڕەسمە بۆ بەمێ وەکو دوا پرسیار. کۆتا پرسیارم بە کورتی پێم بڵێ ئەو کامێرەیە تۆی ژیانوە؟ نەخێر. ناتوانێت بژێنێ بۆ هەموو کەسێک وایە؟ بەداخەوە تۆ هەیە نییە مووچەیەکی دیاریکراوت هەیە لە کەناڵەکە ئیشەکەی دیان بە پارچە ئیش ئەکرێ بەڕاستی لە وڵاتانە کاکە تۆ وێنەیەک ئەیفرۆشی توانێ ئێمە کچێک هەبوو هات لێرە دەورێکی پێکرد هەندێک وێنەی گرتوو لە زیندانەکانی عێراق دوای ڕوخانی سەدام بڕوا بکە یەک وێنە یاوە بە 6هزار دلار یەک وێنە ئێمە وێنەکەمان ئێمە بە دوو ساڵ موچەکەمان ناگاتە ئەو پارەی لەبەرەوە ناتوانێت ژیانەکە چییە ئەتوانین پێی بژین بەڵام بەڵام ئەوە نییە ئەوە نییە تەمەن درێژ بی کاکە حەمە گیان سوپاس بۆ تۆ دووبارە ئەم ڕۆژە لە سەرجەم فۆتۆگرافەران پیرۆز دەکەین ماندوو نەبی کاکە حەمە گیان تەمەن درێژ هەر بمێنی بۆ بواری دووبارە سوپاس دەستی ئێوەش خۆش بێ و لەشتان ساغ بێ. ڕەنگە ئێستا زۆر کەس لە بەها و وێنەکانی حەمە عومەر تێنەگا یاخوا تەمەنە هەزار ساڵ بێ بەڵام با چەند سەد ساڵێکی تر بەسەر ئەم وێنانەیا بڕوا ئینجا ئەزانن چ دۆکۆمێنت و بەڵگە و ڤیدیۆیەکی فۆتۆیەکی بەجێهێشتووە بۆ بواری ڕۆژنامەوانی و مێژوو. دووبارە دەستت خۆش بێ کاک دەست خۆش بێ دووبارە سوپاس.